یعنی سید صادق لە دوهمین یاری خۆی لە خولیانە پلیەکانی کوردستان سەرکەوتنی بەسەر ئاسۆی شاری هەولێر تۆمار کرد و مانەوەشی لە خولەکەم سۆگەر کرد. لە میانی یارەکانی کۆتە هەفتەی خولی پلێیشی یانەکانی کوردستان سید صادق لە نێو یاریگە و هاندەرانی خۆی میوانداری ئاسۆی کرد. سید صادق بە هێرشبردن دەستی بە یارەکە کردو لە خولەکی 20دا فەرمان عوسمان گۆڵی پێشکەوتنی یانی خاوەن یاریگەی تۆمار کرد. پاش دە خولەکیش لەم گۆڵە جارێکی تر فەرمان عوسمان خۆی بە گۆڵی تیپی میوان گەیاندە و گۆڵی دووەمی خۆی و یانەکەی تۆمار کرد و تایمی یەکەم بۆ ئەنجامە کۆتایی پیاد. لە تایمی دووەمیش یارەکە هیچ گۆڵێکی بەخۆ نەبینی و یارەکەش بۆ ئەنجامە لە سوودی سی صادق کۆتایی پیات و مانەوەی لە خولی یانە پلەیەکانی کوردستان مسۆگەر کرد. سپاس بۆ خۆ ئەمڕۆ لە کۆتایی هەریماندا لەگەڵ یانەی ئاسۆ توانیمان ئاستێکی باش پێشکەش بکەین، توانیمان بە ئەنجامی دوو گۆڵی بێبەرامبەر ببینەوە و یانەکەمان لە خولی پلەیەک بهێڵینەوە. ئەمساڵ کەمتەرخەم بووین، داوای لێبردن لە هاندەرەکانمان ەکەین. ئینشاءڵڵا بۆ ساڵەکانی ئایندە بە باشتری خۆمان ئامادە ئەکەین و ئینشاءڵڵا سەرەکەوین بۆ نایە. یاریەکەمان زۆر ئاستێکی باشمان پێشکەش کرد، پلانەکانی ڕاهێنەرمان بە تەواوی جێبەجێ کرد. سپاس بخوا فرسەمان لە دەست نەدا و توانیمان ئیستیقلالی فرسەکان کەین و دوو بە هیچ یاریەکە ببینەوە. سپاس بخۆ. سەرەتا بە ناوی خۆی گەورە پێشەچی بە خێراتنی کەناڵەکەتان دەکەم. سەبارەت بە یاریەکە بەڕاستی ڕاستە ئێمە لە دابەزین دوور بووین، بەڵام ئەمە هاتبین بۆ سێخالی یاریەکە بەڕاستی بۆ بردنەوە هاتبین، یانەی بۆ نهاتبین کەوا بشدۆڕێنی نەک بۆ تەعادلوانە ژیاری پێها بۆ بردنەوە هاتبووین. بەڵام ئیدی لە گەیمی یەکەم بە هەڵی خۆمان دوو گۆڵمان لێکراو. لە گەیمی دووەمیش توانیمان چەند فرسەی شمالۆ ڕێکرد، ئەمە توانی گۆڵ بێننەوە گۆڵی زیاتریش بکەین، بەڵام موفق نەبوون یاریزانەکان.